بۆیە مامەستا مەحویە فەرمێ وەکو و یاقوت و بەردی تر یاقوت هەر بەردە بە زۆر جیاوازە لە بەرد ئەڵێ ئێمە بەردەکەین پێغەمبەری خوا یاقوتەکەیە وەکو یاقوت و بەردی تر جەنابی ئەحمەدی مورسەل کە تێفکری لە ئینسانە بەڵێ مانەک وەک ئینسانە وجودی ئەو لەگەڵ باقی وجودان هەر نییە فەرقی وەکو چی وایە وەکو ڕۆح و جەسەد هەنای پێغەمبەری خوای پاچە ڕۆح و نور بووە وەکو ڕۆح و جەسەد بێسێبەری خارج لە ئیمکانە نابێ ئینسانە سێبەری نەبێ مەگەر ئەو سێبەرانەی خەزنەمەن کردووە بۆ حەشر چ دڵسۆزێکە لەو گەرمایە شاسایەی لەسەرمانە ستگەیشتن لەگەڵ بێسایەی سایەی خەیاڵی کەوتە سەر هەر کەس چ کەس دار و چ بێکەس سەیدە سەردارە سوڵتانە ئەڵێ ئەوەی لە ئومەتی محەممەد چەند بێ کەس بێ لە قیامەتا مادەم خەیاڵ و مادەم سێبەری پێغەمبەری خوای هاوبەسەرە ئەبێ بە سەید یانی ئەبێ بە نەوەی پێغەمبەری خوا سەردار ئەبێ بە گەورەی قەوم ئەبێ بە سوڵتان بەس بە مجەرەد ئەوەی پێغەمبەری خوا بێ بە سێبەری شفاعەتی بۆ بکە لا ئیلاها ئیللا دیقەت بەن ئەڵێ چی ئەڵێ قولو بەندە و غولام و خادیم و دەربانی بەردەرگای نەجاشی و توبع و هێرقل عەزیزی میسر و خاقانە کەسێ جێهەڵ تروشکانێکی لەو بەرقا پێدەست کەو بە عاری دێ بڵێ ئەم جێگە وەک تەختی سولەیمانە ئەڵڵاه ئەڵێ ئەوانەی لە بەردەمی پێغەمبەری خوایە کەوتون و لەبەر دەرگاکەیان قول و یعنی قوڕەشەکان بەندە و یعنی عەبد و خادیم و خزمەتکار و دەربانی بەردەرگای ئەوەی کە لە بەر دەرگاکەی پێغەمبەری خوایە ئەوەسێ و خزمەتێکا و ئاوەکا بە قاچیا چێن نەجاشی مەلیکی حەبەشە توبع مەلیکی یەمەن هێرقل ڕەیسی ڕۆم عەزیزی میسر خاقان گەورەی سین ئەڵێ ئەمانە سەریان گرتووە خزمەتی پێغەمبەری خوا بکەن صلی الله عليه وسلم ئیمانی پێهێن و لە بە دەرگاکەیا کەوتوون بە کەمی مەزانن ئەوی جێهەڵ تروشکانێکی لەم بەرقا پێدەست کەوت ئەڵێ ئەونەی ئیزدیحامیان کردووە لە بەردەم دەرگای پێغەمبەری خوایە ئەوی جی بۆ ئاوا هەڵ تروشکێ لە بەردەم ماڵەکەی پێغەمبەری خوایە بە ئاری دێ بڵێ ئەم جێگە وەک تەختی سولەیمانە پێی ئەیبە بڵێن تۆ لەسەر تەختەکەی سولەیمان دانیشتووی ئەڵێ شوێنی من خۆشترە لە شوێنەکەی سولەیمان بە ئاری دێ بڵێ ئەم جێیە وەک تەختی سولەیمانە خودا پێداوەکانی فائیدی ئیکسیری سوحبەت بوون چمن چی تۆ مەلائیک ئەنبیا خۆزگەی بەخۆیانە علووی مەرتەبەی گەشەمەیەکە تێگەیەنم من ئەترسم بەردەبارانم بکەن ئەم تێنەگەی وانە ئەڵێ ئەگەر یەک شەممە ئەزەن شەمیان چی؟ ئەگەر یەک شەمەتان بۆ باسکەم لە گەورەی پێغەمبەری خواسە شەمیانی چی؟ کە خۆمانی شەمە و یەک شەمە؟ ها؟ نە ڕۆژ نە یعنی کەم بارەک الله و شێخ عەبدوڵڵا یعنی ئێمە کاڵین شەمە یعنی کەم؟ یعنی دنیا بۆ خۆی بچووکە و شەمەکەش یەر کەمە؟ یەک شەمە یعنی کەمێکی دەر ئەویش یعنی ئەوە دنیا بۆ بەخوا کورناویکی جوانی لێناوە ئەڵێ ئەگەر وەسفێکی پێغەمبەری خواتان یەک تۆز بۆ بکەم یەک تۆز یەک شەممە ئەڵێن بابا ئەوە شیرکە بۆ ئەونە پێغەمبەری خوا گەوراکەیت و بەرزێکەیتەوە ئەترسم بەردەبارانم بکەن ئەنتێنەگەی وارە ترسم بەردبارانم بکەم بڵێم کافر بووە هەلێ پێغەمبەری خوا ئەونە گەورەی ناوێرم باسی کەم نەوەک ئەو خەڵکە ناحاڵێ بەردبارانم بکەن علووی مەرتەبەی گەرشەمەیەکە تێگەیەنم من ئەترسم بەردەبارانم بکەن ئەم تێنەگەی وانە نەظەر دەرکی علووی هیممەتی ناکا یەقین ئەمما لەگەڵ باقی ڕوسولدا تێبگەی بۆ فەرقی بڕوانە هەڵێ بەراوردێکی پێغەمبەری خوا و پێغەمبەرانی تر بکە
باورم پێ ناکەن بەراوردی کرد دەی یاڵا با بەراوردکی فەرمێ شەفاعی نوحە بۆ کەنعان و ئیبراهیمە بۆ ئازەر شەفاعی نوحە بۆ کەنعان و ئیبراهیمە بۆ ئازەر رەسوول الله شافع بێ چ بۆ خزم و چ بێگانە بە قوربانی ڕەجایەک بم کەڕاجی بێ محابا بێ رجاء قرباني يا سبيت سر خومانا خومانا افرمي پیغمبري خواله وي ني و خزمي خوم و كسي خوم و تي خواه امتكم اگر هاواري خزمكاني خوي بكر دايا اساكينا من يأس و بأميد ابوم لشفاعتكي رجاء قرباني يا سبيت سر خومانا خومانا جباسي دا صلاتو دزرو يشتي پیغمبري خواك على قيامتا فما كليم كليم شيء كليم كليم الله شيء ما كليم أريني كفرمو تخواي أخواتم بيني شامبا هر جوابي لن تراني دي مشرف بو محمد بيطلب بمرتبة وشانة عروجي عيسوي تا آسمان وشمس عالم بو عروجي أحمدي تا لا مكان شمس جانانا لظرفی یک نفس دا صد هزار اندر هزاران سال زیاتر بلکو ریطی کاتو رجعت که هر او آنا لیسرا معراجا چره یک بو همو شابالوا جبریلی ذی القوا بجه ما بو لره دیوت خزم میدانی سوتانا جبریل دوا وستابو بو بو بپرو یک نترسی خوا پیغمبری خواه فرمی سیدم کرد او پر روی اکی رزی و کوتبو تی محمد ناتو امنا مزیاتر بیما پیشو کاتی سوتان زیاتر بیما سوتیم الله اکبر پیغمبری خواه چو حضور ببی اوی داواب که استی تیگیشتن شعرکی ما مصامح بی لم پیش جنا کمو به هدیه وطن وکو یا قوتو بردي تر جنابي أحمدي مرسل كتير فكري لإنسانا بلي ما نكوك إنسانا وجودي أو لقل باقي وجودان هرنية فرقي وكو روح وجسد بي سيبري خارج لإمكانا مقر أو سيبراني خزنا من كردو أبو حشر شدو سوزيك لو سر لو قر ما يشاء سايي لسرمانا لقل بي سايي سايي خيالي كوتسر هركس شكس دارو شبيكس سيدة سردار سلطانة أوي ساتي لبربيا سري تسليمي دانا بي أبد مالك رقابي قردني تسليمي شاهانة قلو بندو غلامو خادمو درباني بردرقاي نجاشيو تبعو هرقل عزيزي مصر خاقانة أبي جهل ترشكانيكي لو برقا في الأسكو بعاري دي أبلي أمجي وقت أخذي سليمانا خدا بيدا وكاني كصحابا خدا بيدا وكاني فائضي إكسيري صحبت بون شمن تشيتو ملائك أنبياء خوزقي بخويانا نظر دركي علوي همتي ناكا يقين أما لقل باقي رسول داتي بقي بو فرقي بروانا شفاعي نوح بو كنعان إبراهيم بو آزر رسول الله شافع بي چبو خزمو چبي قانا بقرباني رجايك بم كراجي بي محابا بي رجا قرباني يأس بي تسر خومانا خومانا كليم أريني كفرمو هر جوابي لن تراني دي كليم أرينيك فرمو هر جوابي لن تراني دي مشرف بو محمد بي طلب بم مرتبه وشانا عروجي عيسوي تا آسمان وشمس عالم بو عروجي أحمدي تا لا مكان وشمس جانانا تريك بو همو شابال وجبريل ذي القوة بجي ما بو لريديوت خزم ميداني سوتانا